کاک بەختیار موچەی مانگی پێنجی هێزەکانی پێشمەرگە و هێز ئەمنیەکان بڕیار بوو ئەمڕۆ بێت. تا ئێستا نهاتووە هەرچەندە مەسە هەواڵەکەمانە بوو کە بڕیارە ئەمڕۆ بێت. هیچ ئەپدەیتی تازە هەیە وەزارەتی دارایی عێراق ئەمڕۆ پارەکە دەنێرێ؟ زانیاریەکانی ئێمە لە تەدقیقی و ڕقابەی مالی بەغدا و وەزارەتی مالی بەغدایە کە تەواو بوو بڕەپارەکە ئەبێت تەحویل کرێ بە پێی زانیاریەکانی ئێمە تا ئەمڕۆ نەهاتووە. بەتەئکید ئەو کاتی کە هات لە ڕێی وەزارەتی دارایی حکومەتی هەرێمەوە تەحویلی بانکەکان و وەزارەتی پێشمەرگە کرێ و موچەکە دابەش ئەکرێ و ئەگەر ئەم مانگەش موچەکە دابەش بکرێت بەبێ هیچ گرفتێک یا ملاحەزاتەکان ئەو کاتە بۆ مانگەکانی شەش و حەوت موچە ئاسانترە بێ یا ڕێکارەکان ئاسانترە بێت. ینی ویستمەوە بپرسم بەڕاستی پێشمەرگە قەلقە هەموو مانگی هێزەمنەکان قەلقن دو دڵن هی فەرمانبەران دێ هی ئەوان دوا ئاکەوێ کەی ئەم بابەتە چارەسەرە بەوەکوێتە سەر سکە ئیدی هەموو جارێ فەرمانبەران و موچەخۆران هەمووی بەیەکەوە موچەکانیان بێت بۆ مانگەکانی داهاتووم کێشێ چارەسەرە بێ؟ بەڵێ لە کاتی ئێستادا مانجی پێنج ئەگەر چارەسەر بێ بۆ مانگەکانی شەش و حەوت ئاسانترە بێت موچەی هێزە ئەمنیەکان و بەتایبەت وەزارەتی پێشمەرگە باسەکەم من لە هەمان کاتا لە داهاتووە ئەنجا ئەمێنێتەوە سەر چۆنێتی تەوتینکردنی موچەی هێزە ئەمنیەکان و چۆنی بگونجێنین لەگەڵ ئەو بەرنامەی کە لە وەزارەتی دارایی حکومەتی هەرێم هەیە ینی گونجاندنی تەوتین لەگەڵ هەژماری منە لە داهاتووە ئەبێ ئەوەش چارەسەر کرێ ئەو کاتە ئەتوانی بڵێ کێشەی موچەی هێزە ئەمنیەکان کەمترین کێشەی ئەبێ لەوانەیە لە داهاتووە ئێمە بەرنامەمان هەیە لە وەزارەتی پێشمەرگە وەکو ئەمانەی ئامەش ئێمە پێشنیارمان کردووە کە موچەی وەزارەتی پێشمەرگە هاوتا کرێ لەگەڵ موچەی هێزە ئەمنیەکانی عێراق دیارە ئەمەش کۆمەڵێک ڕێکاری پێویستە بۆ داهاتوو ئەبێ ئێمە داکۆشی لەسەر بکەین ئەوەش دیارە مناخەشەی ئەوێ لەگەڵ وەزارەتی مالی حکومەتی هەرێم لەگەڵ حکومەتی هەرێم بۆی چۆن بتوانین ئەمە بگونجێنین لەگەڵ ئەو بودجەی کە ساڵانە بۆ حکومەتی هەرێمی کوردستان دابین نەکرێ. کاک بەختیار لە دوو مانگی ڕابردوو کێشە چی بوو بۆ موچەی هێزەکانی پێشمەرگە دوا ئەکەوت ئەوەی کە وەزارەتی دارایی عێراق لێ ناوی دووبارە هەیە ناوی وەهمی هەیە ناوتان نەناردووە مەسەلەن ڕاستە ئەوە سەرەتا دیار بوو ئەوەی کە هەبوو کێشەکە ناوەکان بە کۆت ڕۆی بوو دوایی لیستی ناو نێردرا لە مانجی چوارە ئەو کێشەیە چارەسەر کرا من باسی وەزارەتی پێشمەرگەت بووەکەم لە ناو وەزارەتی پێشمەرگە هیچ کێشەیەکمان نییە لە لیستەکان هەموو ناوەکان تەواوە و چۆنیشمان ناردوو ئەوها هاتۆتەوە. ینی ئێستا بۆ مانگی پێنج ئێوە لیستی ناوتان نرد هیچ کێتان ناردوو هیچ کێتان نەناردووە هیچ کێ بەناو ڕۆشتووە هیچ کێ بە کۆت ڕۆشتووە وەکو وەزارەتی پێشمەرگە هەمووی بەناو ناردوومانە وەکو وەزارەتی پێشمەرگە ئێمە کێشەمان نییە هەموو مانجی چواری شەروە مانجی پێنجی شەروە بەناو ناردوومانە و بە هەموو داتایەکەوە. ئەی گرفت چی بوو بۆچی مەسەلەنەوە هیچ ڕۆژ بەسەر موچەی مانگی پێنج جار ڕۆیشتا موچی پێشمەرگە ناتوو بۆچی نیان ناردوو ینی مانگی چواریش هەروە داوا کە جارێکی دیکە ینی کە ناو ئێمەشەیەک نیە بۆچی دواکە بەڵێ ئێمە باسی وەزارەتی پێشمەرگەت بووکەم کە تۆڵی هێزە ئەمنیەکانی هەرێمی کوردستان یعنی وەزارەتی ناوخۆ وەزارەتی پێشمەرگە هەفتە هەشتا بەرگری و فریاکەوتن زێرەبانی ئەنجومەنی ئاساییش ئەمانە هەمووی ئەگرێتەوە. من باسی وەزارەتی پێشمەرگەت بووەکەم لە مانجی چوارە کێشەمان نەبووە بۆ مانجی پێنجیش ناردوومانە و تەسەورەکەین هیچ کێشەیەک نەبێت کە تا ئێستا ملاحەزاتی مالی بەغدا و وەزارەتی داراییمان بۆ ناتوێتەوە بەشێک لە لیواکانە ینی باسی وەزارەتی ناوخۆ و دەستگا ئەمنیەکان ناکەم ئەوەی کە پەیوەندی بە وەزارەتی پێشمەرگەوە هەیە بەشێکی زۆری هێوشتاوەکو ئێستا موچەکانیان نەهاتووە لە وەکو وەزارەتی پێشمەرگە بەڵێ ئێمە لیستەکانمان ناردووە ئیمانجی چوار هاتووە مانجی پێنجیش ناردوومانە چاوەڕێی ئەوە ئەکەین ئەگەر ڕقابەی مالی بەغدا وەزارەتی دارایی بەغدا ملاحەزەیەشان نەبێت چاوەڕێیەکەین بودجەکە و موچەکە بگات.